پلانی وەرگرتنی خوێندکارانی زانکۆ بۆ ئەمساڵ، با بزانین بە چ شێوازێکەوە، چەند جاری کەش گفتوگۆمان لەسەر کردووە، بەڵام ئێستا زۆرینەی پرسیارانی خوێندکاران ئەوەیە کە زۆرینەیان ناویان نەهاتۆتەوە، یاخۆ ئەو خوێندکارانەی کە ناویان هاتۆتەوە چۆن بەسەر شوێنەکانا دابەش بوون و لە هەمان کاتیشا پرسیارێک هەیە هەموو ساڵێک ئەڵێن بۆچی خوێندنی خوێندکارەکانی یەکەم ساڵی زانکۆی سلێمانی هەمیشە دوا ئەکەوێت؟ با بزانین ئەمە بۆچی ئەگەڕێتەوە، پەیوەندی بە چیوە هەیە، پەیوەندی بە وەزارەتەوە یان پەیوەندی بە زانکۆکانەوە یاخود پەیوەندی بە خوێندکار خۆیەتی لە کەموکوڕیەکانی کە ناچێت بە دوای ئەوەی کە چ بەشێک هەڵەبژێرێ یاخود ئەو بەشەی کە مەبەستێتی توانێ بە زووترین کات دیاری کات و پێداویستیەکانی دابین بکات بۆی بە زووترین کات ناوی بێتەوە. لە کۆی ئەم پرسیارانە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر بەختیار عوبێد شەریف بەڕێوبەری تۆماری گشتی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کە بەڕێزیان لێرە میوانن. دکتۆر گیان بەخێر بێیت و بەیانی باش. بەیانی باش بەخێر بێی دکتۆر. بەیانی بەڕێزتان و بینەرانش باش. سوپاس بۆ تۆ. هەمیشە کە تۆ بانگهێشت ئەکەین بۆ بەرنامەکە ئیتر ئامارمان لە تۆ ئەوێ بزانین خوێندکارەکانمان چارەسەریان چارەنووسیان بۆ کوێ ئەڕوا. لە ئێستەیا ئیتر خوێندکاران پێویستیان بەوەیە کە دەست بە دەوام بکەن بە تایبەتی ئەو خوێندکارانەی کە ئەمساڵ سەر یەکەم ساڵیانە لە زانکۆکان. کێشە و گرفتەکان با لەوانەوە دەست پێ بکەین. زیاتر خۆی لە چیا بینێتەوە خوێندکاران زیاتر گلەیی ئەوەیان هەیە کە ناویان کەمتر هاتۆتەوە. زۆر ڕاستە. سەرەتا بە پیرۆزبایی کردن لە تەواوی خوێندکارانی خۆشەویست دەست پێ ئەکەم بە بۆنەی ناوهاتنەوەیان لە زانکۆکانی هەرێمی کوردستان و ئومێدەوارم دەستپێکێکی ژیانی نوێی ئەوان بێ و بتوانن لەم قۆناغەی ژیانیاندا سەرکەوتن بەدەست بێنن. ئێستا کۆتایی ژیانیان نییە، لە ئێستاوە ژیانێکی نوێ و قۆناغێکی نوێ دەست پێ ئەکا. بۆ پرسیارەکەی بەڕێزت، ئێمە بەوە دەست پێکەم ئەڵێم بەداخەوە هەمیشە ئێمە پێش دەستپێکی دەستپێکردنی پرۆسەی زانکۆلاین و پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین چەندین جار هۆشیاری بڵاوەکەینەوە هاوارەکەین لە ڕێی میدیاکانەوە کە خوێندکاران و کەسوکاریان زۆر بە هۆشیارانە فۆرم پڕ بکەنەوە بۆی ئەمڕۆ پێویستمان بەوە نەبێ شوێنگۆڕین و دابەزین و ناڕەزایی دەرببڕین و سکاڵا بکەین چونکە دواجار ئەو پرۆسەیەی کە وەزارەت خستوێتێ بەردەست خوێندکاران لەسەر داخوازی خوێندکار ناوەکەی ئەمڕۆ هاتۆتەوە، ئەگینا ئەگەر خوێندکار خۆی داوای ئەو شوێنەی نەکردبێ وەزارەت هەرگیز ناوی خوێندکارێک لە شوێنێک نایەنێتەوە ئەگەر خۆی داوای نەکردبێ، واتا بە پێی خواستی خوێندکار هاتۆتەوە، بۆیە ئەو گیروگرفتانەی کە تووشمانەبێ بەداخەوە زۆربەی زۆری یا خوێندکار خۆی لە کاتی پڕکردنەوەیا هۆشیاری تەواوی نەبووە بۆ ئەو فۆرمەی کە پڕی کردووە یا ئەو شوێنانەی کە بەداخەوە چەند ساڵێکە دیاردەیەک و نەریتێکی زۆر ناشرین لەناو کوردستانا بڵاوبۆتەوە لەم شاشە ڕەنگینەی ئێوەوە داواکەم کە وەزارەتی ناوخۆ بەڕاستی ئیجرائات بەرامبەر بەو شوێنانە بکا کە کۆمەڵە کەسانێک کۆمەڵە شوێنێک بە ناوی پەیمانگا و بە ناوی سەنتەر و بە ناوی ڕێکخراوەوە هەڵەسن بە پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین بە ناوی ئەمانە کە خەڵکی ئێکسپێرتن و خەڵکی بەتوانان و شارەزان لە زانکۆلاین و مناڵەکانمان و کەسوکارەکانمان بەم دەردا بن کە ئێمە ساڵانە یەک مانگ بەس خەریکی چارەسەرکردنی گیروگرفتەکانی زۆر باشە خوێندکارانە بین. کەواتە دکتۆر پێمان بڵێ بۆ ساڵی نوێی خوێندن بۆ ئەمساڵ چەند خوێندکار ناوی لە زانکۆ و پەیمانگاکانا هاتۆتەوە، چەند خوێندکاری تر بێبەش بوون لە خوێندن و ناویان نەهاتۆتەوە؟ بەڵێ خۆشبەختانە دوای ئەوەی کە پرۆسەکە پرۆسەی پڕکردنەوەی فۆرم و پێشکەشکردنی فۆرم تەواو بوو بە دەقیقی 52,532 خوێندکار ناوی چۆیە ناو پرۆسەی وەرگرتنەوە لە ڕێی ماڵپەڕی زانکۆلاینەوە. لەو ڕێژەیە دوێنێ لە ڕێی کۆنفرانسێکی ڕاگەیاندنەوە ڕاگەیەندرا لەلایەن وەزارەتی خوێندنی باڵا 43,000 و نزیکەی 43,732 خوێندکارێک وەرگیراوە کە ڕێژەی 82% ی وەرگیرانی ئەو بەشە لەو خوێندکارانە ئەکا کە پێشکەشی فۆرمیان کردووە. ئەو ڕێژەی کە وەرنەگیراون کە 18%ەکەیە ئەو خوێندکارانەن کە وەک وتم بە هەڵە فۆرمیان پڕ کردووەتەوە. ئەی چارەنووسی ئەوان چیان لێیە دکتۆر؟ ئێستا باسی چارەنووسیشیان ئەکەین چونکە ئێمە بەڕاستی دەستبەرداریان نابین و هەمیشە ئێمە چارەسەر بۆ خوێندکاران ئەدۆزینەوە. 7992 خوێندکارێکن ئەمانە. ئەم خوێندکارانە داواکاریەکانیان بە شێوازێک پێشکەش کردووە لەگەڵ نمرەکانیانا ناگونجێ. بۆ نموونە بڵێین داوای پزیشکی کردووە 97 ی هەیە پزیشکی ئەمساڵ لە 99.3 وەستاوە بۆیە ناوی نەهاتووەتەوە فۆرمەکەی بە تەواوەتی 50 ئیختیارەکەی نەنووسیوە وای کردووە کە ناوی نەیەتەوە. ئێمە ئەمڕۆ ڕایەگەیەنین بە فەرمی و لە ڕێی ماڵپەڕی وەزارەتەوە لە ڕێی زانکۆکانەوە کە خوێندکارانی خۆشەویست ئەوانەی کە ئەو 7992 93 خوێندکارەی کە ناویان نەهاتووەتەوە بەڵام داتایان لە زانکۆلاینا هەیە لە سبەینێوە ئەتوانن سەردانی نزیکترین زانکۆ بکەن لە ڕێی ماڵپەڕی زانکۆلاینەوە چێکی نمرەکانی خۆیان ئەکەن بۆیان. نیشان ئەیا کە چ بەشێک لەگەڵ نمرەکانیان ئەگونجێ واتە ئێمە هاوکاریشیان ئەکەین کە زانکۆلاین پێی ئەڵێ تۆ نمرەکەت لەگەڵ ئەم بەشەیا ئەگونجێ دوای ئەوەی کە بەشێکی دیاری کرد بەشەکەی سەر بە چ زانکۆیەک بوو ڕاستەوخۆ سەردانی ئەو زانکۆیە بکا لە بەڕێوبەرایەتی تۆماری گشتی ناوی تۆمارەکرێ لە ڕێی database ێکەوە کە ڕاستەوخۆ وەزارەت سەپەرشتی زۆر باشە دکتۆر باسێکی ئەوە بکەین ئێستا خوێندکارانی خۆشەویست کە ناویان هاتۆتەوە کە ناویان هاتۆتەوە زۆربەی خوێندکاران بەپێی نمرەکانی ئەو بەشانەی کە پێویست بووە ئەو کە ئیختیاری کردووە بەپێی نمرەکەی ئەو بەشەی بۆی هاتۆتەوە خۆی لە سلیمانیە بەڵام ناوی لە زانکۆی چەمچەماڵ هاتۆتەوە ئایا ئەم خوێندکارە ئەتوانێ جارێکی تر زانکۆکەی بگۆڕێ نەیەوێ بچێ بۆ چەمچەماڵ یاخود لە سلێمانی بخوێنێ یاخود ئەبێ بەردەوام بێ لە خوێندن و چونکە گەر بەردەوام نەبێ مافی ئەخورێ ئەو ساڵەی خوێندنی. بەڵێ بێگومان ئەتوانێ بەڵام ڕێکارەکەی بەم شێوەیە یەکەم جار پێویستە خوێندکارەکە خۆی تۆمار کا خۆی register کا لە لەو زانکۆیەی کە ناوی هاتۆتەوە دوای خۆ register کردن بە شێوازی ئۆنلاین داواکاری پێشکەشەکا بۆ ئەو زانکۆیەی کە خوێندکارە تیایە و خۆی register کردووە داوای گۆڕینی شوێن و دابەزینەکا بۆ ئەو بەشەی کە خواستی لەسەرێتی بۆ نمونە ئەیەوێ بگەڕێتەوە بۆ زانکۆی سلێمانی و بەشێک نمرەکەی ئەو وەرەگرێ ئێستا ئارەزووەکەی گۆڕیوە و حەزی لێیە بگوێزێتەوە مەسەلەن بۆ زانکۆی سلێمانی بۆ ئەو بەشە، بەڵێ بێگومان ئەتوانێ و ئەم رێکارەش وەک وتم دوای register کردن دەست پێ ئەکا کە register کردنی خوێندکاریش ئیتر لە بەیانیەوە زانکۆ بە زانکۆ دەست پێ ئەکەن. باشە دکتۆر بۆ ئەمساڵ بۆ نموونە نمرەی چەنێک یاخود ئەگەر خوێندکارێک باست لە نمرەی بەرز کرد وتت 97 هەبوو و ناوی لە کۆلێژی پزیشکی نەهاتۆتەوە ئەی ئەو خوێندکارانەی کە نمرەکانیان کەمە و ناویان نەهاتۆتەوە چارەنووسی ئەوانیش بەو شێوازەیە کە ئەتوانن سەردانی نزیکترین زانکۆ بکەن و ئێوە خۆتان هاوکاریان بن یاخود ئەوانەی کە نمرەکانیان لە دەوروبەری پەنجاکانە ئەوانە هەر ئەبێ ئیتر تەواو لە ماڵەوە دانیشن و یاخود بچن بۆ زانکۆ و پەیمانگا ئەهلیەکان. ئینجا من لێرەیا وەڵامی پرسیارەکەی تۆ بە دوو بەشەیەمەوە، بەشێکیان ئەوەیە کە ئێمە چارەسەریان بۆ کەین ئەو خوێندکارانەن کە already داتایان هەیە لە ناو زانکۆلاینا کە نزیکەی 7990 خوێندکارەکەیە، ئا ئەمانە ئێمە گرفتەکانیان بۆ چارەسەرەکەین و بەرپرسین لە چارەسەرکردنی گرفتەکانیان. بەڵام ئەگەر یانی بگەڕێینەوە بۆ ئەو داتایەی کە من ئاماژەم پێکرد 52532 خوێندکار ناوی لە ناو زانکۆلاینایە، بەڵام ئەوەی کە دەرچوو لە وەزارەتی لە وەزارەتی پەروەردەوە و ئەوانەی کە پێیان وترێ خوێندکاری دەرچووی پۆلی دوانزەی ئامادەیی بریتی بوون لە نزیکەی 63000 خوێندکار. واتا ئێمە نزیکەی 11000 خوێندکارێکمان هەیە نەهاتۆتە ناو پرۆسەی وەرگرتنەوە. ئەم خوێندکارانە ئەو خوێندکارانەن کە نمرەکانی خۆیانیان بەدڵ نەبووە، هەڵساون بە مامەڵەی باشترکردنی کۆنمرە واتە تحسین معدل ئەنجامەدەن، نمرەکانی خۆیان بەدڵ نەبووە، ئەمساڵ دووبارە چانسی خۆیان لە تاقیکردنەوەکانە دووبارە ئەکەنەوە و ئەچنەوە خوێندن بۆ بڵێین ئەچنەوە بەر تاقیکردنەوەکانی پۆلی دوانزەی ئامادەیی. واتە دوو جۆرە، جۆرێکیان ئەوەن کە ئێمە بەرپرسین لە چارەسەرکردنی گرفتەکانیان، جۆرێکیان ئەوانە خۆیان هەر نەهاتوونەتە ناو پرۆسەی وەرگرتنەوە چونکە زانیانە نمرەکانیان لە ئاستی ئەو بەشەیان نیە کە خواستیان لەسەرێتی، نەهاتوونەتە ناو پرۆسەی وەرگرتنەوە بۆیە ئێمە بەرپرس نین و خۆشیان نایانەوێ وەربگیرێن بەڕاست. زۆر باشە پێشوازی کردن لە خوێندکار دکتۆر لە قسەکانی پێشوویشما وتم هەموو ساڵێک بیر لەوە کەینەوە کە خوێندن دەست پێکا مانگێ بۆ دوو مانگ زیاتر ئەخایەنێ تا خوێندکارە تازەکان ئەچنە بەر سیستەمی خوێندن ئەمە گرفتەکەی بۆ چیە گەڕێتەوە؟ خۆ بە پێی ڕێنمایەکان بێ و بە پێی ئەو ڕێکارانە بێ کە ئێمە ئەیگرینە بەر ئێمە بێ لە ماوەی هەفتەیەک maximum تاوەکو دە ڕۆژ پرۆسەی وەرگرتنی تەواوی ئەو خوێندکارانەی لە هەر زانکۆیەک ناوی هاتووەتەوە ئەنجامی بەین. واتە دوای دە ڕۆژ ئێمە پێویستە جەدوەل و یاخود خشتەی وانەکان لە زانکۆکانا ئیعلان بکرێ و قۆناغی یەک بچنە بەر خوێندن. بەڵام بەداخەوە وەک وتم ساڵانە ئێستا بۆ نموونە ئەمساڵ نزیکەی 8000 خوێندکارە گرفتەکانیان هەفتەیەک مۆڵەتمان ناونەتێ تاوەکو خۆیان دووبارە سەردانی ئەو زانکۆیە بکەن کە نمرەکانیان ئەگونجێ لەگەڵ بەشێکا تاوەکو وەربگیرێ. تاوەکو هەفتەیەکش فەرمانیان بۆ دێتەوە لە وەزارەتی خوێندنی باڵا، یانی ئەمەش دوو هەفتەیەکی پێچێت، چونکە ئەوانیش وردبینی ئەکەن و دواجار بزانن ئەم خوێندکارانە نمرەکانیان مەسەلەن لەگەڵ ئەو بەشانەی کە پێشکەشیان کردووە بۆ هەر زانکۆیەک، واتە ئەمە بۆ خۆی دوو هەفتەی پێچێ. دواتر پرۆسەی بەڕاستی دابەزین و گۆڕینی شوێنیش لەناو خوێندکارانەوە لە بەشێکەوە بۆ بەشێک، لە زانکۆیەکەوە بۆ زانکۆیەک، ئەم پرۆسەیەش بەداخەوە خۆی ئەبێ هەر دوو هەفتە بێ یا دە ڕۆژ بۆ دوو هەفتە بێ، بەڵام. خوێندکار ساڵانە بە لای کەمەوە یەک مانگی تەواو خەریکی ئەم پڕۆسەیە. چانسی خۆی لە بەشێکا تاقیەکاتەوە سەیرەکەی کورسی خوێندن نەماوە یاخود پلانیان پڕ بۆتەوە هەڵەسێر لە چانسی خۆی لە بەشێکی تر تاقیەکاتەوە. بەداخەوە من من یانی ئەلێرەوە ئەڵێم خۆزگە ئەم پڕۆسەی گۆڕینی شوێن و دابەزینە نەبوایە. منێک ئەگەر فۆڕمەکەم لە 50 ئیختیارە نەمتوانی ئارەزووی خۆم جێی بکەمەوە و بە دروستی فۆرمەکەم پێشکەش نەکەم، خۆزگە ئەم گۆڕینی شوێن و دابەزینە نابوو، لەبەرئەوەی ئەو کاتەش خوێندن لە زانکۆکانا دوا ناکەوت بۆ ماوەی مانگێ یا زیاتر لە مانگێک بەداخەوە. بەڵام ئێمە بۆ چارەسەرکردنی گرفتی خوێندکار ناچارین ئەوە بەردەست خەین. باشە دکتۆر لە ساڵانی ڕابوردوە بەو شێوازە بۆ کاتانەی خۆمان کە قۆناغی دوانزەمان تەواوە کرد ئەگەر بمانویستایە بۆ نموونە زانکۆکەمان لە شوێنێکی تر وەرگیرانایە لە شوێنی نیشتەجێبوونەکەی خۆمان نەبوایە زۆر کات شوێن گۆڕین هەبوو ئەیانوت بزانە خوێندکارێکی ئەوێ بەدیلێکت هەیە بێتە ئێرە و تۆ بچیتە ئەوێ یاخود بە پێچەوانەوە بۆ ئەمساڵیش بەو شێوازەیە یاخود ئەگەر هەر خوێندکارێک بێت لە شارەکەی خۆیا و لە شارەکەی خۆیا بخوێنێت ئاسایی بێ یاخود میکانیزمەکان بۆ بابەتە چۆنە؟ بەڵێ ئێمە میکانیزمەکە تەبعەن بە شوێنگۆڕکێ نییە یانی بڵێین بە بەدیل نییە لە نێوان خوێندکارێک بدۆزێتەوە خوێندکارێک بکەینە جێی، نەخێر کۆمەڵێ مەرج و ڕێنمایی هەیە، شوێنگۆڕین بە نمرەی خوێندکارە، واتە نمرەی خوێندکار ئەگەر گریمان لە دهۆک وەرگیرابوو لە کۆلێژی ئەندازیاری زانکۆی دهۆک نمرەکەی لە هەمان کۆلێژ لە ئەندازیاری بەڵام لە بەشێکی تر لە زانکۆی سلێمانی وەرگیراوە ئەم نەینووسیوە لە فۆرمەکەی زانکۆلاینە داوای نەکردووە. ئێستا پەشیمان بۆتەوە حەزەکات بێتەوە شارەکەی خۆی لێرە بخوێنێ و پەرە بە خوێندن ببا لێرە ئاساییە دوای register کردنی لە زانکۆی دهۆک ڕاستەوخۆ لە ڕێی لینکێکەوە کە ئەمڕۆ بڵاویەکەینەوە داواکاری پێشکەشەکا بۆ زانکۆی دهۆک ئەڵێ من داوای گۆڕینی شوێنەکەم لە زانکۆی دهۆک کۆلێژی ئەندازیاری بۆ زانکۆی سلێمانی کۆلێژی ئەندازیاری فڵانە بەش بەڵام مەرجە لەگەڵ نمرەکەی خۆیا بگونجێ. کە ئەمە مەرجێکە پێویست بە دۆزینەوەی بەدیل ناکا و ڕێکارەکانیش لەبەر خۆپارێزی لە کۆڕۆنا ئێمە هەمووی بە ئۆنلاین ئەنجام ئەدەین بۆ خوێندکاران. زۆر باشە دکتۆر باسێکی ئەوە بکەین هەندێک لە بەشەکان لە ئێوارانە دەوامەکەن ئەم بەشانە لە ڕووی تۆمارکردنەوە لە ڕووی وەکو مافی خوێندکاری ئەمانیش هەمان مافیان هەیە وەکو خوێندکارانەی کە لە بەیانیانە دەوامەکەن یاخود چۆن؟ چونکە پرسیارێک هەیە زۆر زۆر بەش هەیە ساڵی پار هەبووە ئەمساڵ داخراوە ئەی چارەنووسی ئەو خوێندکارانەش بۆ کوێ چووە حەزەکەم با جوابی کوێش بدەیت. وەڵا سوپاس ئەو پرسیارەت وروژاند زۆر لە ئێمەش پرسیار ئەکرێ بۆی خەڵک لێرەوە ئاشنا بێ بزانن چۆن چۆنی چارەسەر ئەکرێ یەکەم تەبعەن هەما خوێندکاری ئێواران هەمان مافی خوێندکاری بەیانیانی هەیە واتە ئیدارە لە ئێوارانە دەوام ئەکا تۆماری گشتی تۆماری کۆلێژ و پەیمانگاکان لە ئێوارانە دەوام ئەکەن، register ی خوێندکار بە ئاسایی لە کاتی دەوامی ئێوارانی خۆیانە ئەکرێ، واتە حاڵیان حاڵی خوێندکارێکی بەیانیانە بێ. بۆ ئەو خوێندکارانەی کە لە ئێواران پار بەشەکەیان هەبووە و ئەمساڵ بەشەکەیان نەماوە، تەبعەن ئەگەر خوێندکارەکە قۆناغی دوو بێ هیچ کێشەیەکی نییە، چونکە لەگەڵ قۆناغەکەی خۆیا تەواو خوێندنەکەی تەواو ئەکا و هیچ گرفتێکی نییە. ئەو خوێندکارانەی. کە قۆناغە قۆناغەکەیان نەماوە لە ئێوارانە ئەم خوێندکارە پار لەوایە دواخستنی خوێندنی کردبێ یاوەخود کەوتبێ ئێستا کە یەتەوە بۆ خوێندن قۆناغەکەی ئەو لە ئێوارانە نەماوە بڵێین بەشەکە داخراوە ئەمە بەپێی ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا چارەسەری بۆ دۆزراوەتەوە یاوەخود ئەوەتا گۆڕینی شوێنەکە بەپێی نمرەکەی بۆ بەشێکی تری ئێواران. زۆربەیان مەسەلەن ئەوانەی کە ئەچن بۆ خوێند بۆ خوێندنی ئێواران هەیە التیزاماتی دەوام کردنی هەیە فەرمانبەری حکوومیە یا فەرمانبەری کەرتی تایبەتە بۆیە ئەمە چارەسەرێکە چارەسەری دووەم ئەوەیە کە ئێمە خوێندکارەکان بە میوانداری ئەبەین بۆ خوێندنی بەیانیان تکایە ئەمەیان خوێندکارانی خۆشەویست لە شاشە ڕەنگینەکەی بەڕێزتانەوە وەکو خۆی لێم وەرگرن بە میوانداری ئەیانبەین بۆ ئێواران تەنها ئەو قۆناغانە ئەگرێتەوە کە خوێندنی ئێوارانی نەماوە واتە بە هیچ شێوەیەک خوێندکاری ئێواران ناچێتە بەیانیان ئەگەر قۆناغەکەی و خوێندنەکەی مابێ بەڵام ئەو خوێندکارانەی کە قۆناغەکەیان نەماوە لە خوێندنی ئێواران بە میوانداری ئەبرێنە بەیانیان خوێندنەکەیان بە بەیانیان تەواو ئەکەن بەڵام بڕوانامەی ئێواران وەرەگرن و و کرێی خوێندنی ئێوارانیش ئەدەن. کەواتە بڕوانامەکەیان بە ئێوارانە. بە ئێوارانە. چ جیاوازییەکی هەیە بڕوانامەیە دکتۆر؟ هیچ جیاوا لە ڕووی بۆ نموونە جیاوازی تەنها ئەوەیە کە ئێمە بە سیستم بە خوێندنی ئێواران وەریانمان گرتووە. باشە. نمرەکانیان لەگەڵ نمرەی خوێندکاری بەیانیان ناگونجێ چونکە gap ێکی زۆر زۆر هەیە خوێندکاری بەیانیان بە نمرەیەکی زۆر بەرزتر وەرگرتووە ناکرێت تۆ مەسەلەن جیاوازی نێوان من و بەڕێزت، بەڕێزت بە 80 وەرگیرابێتی لە بەشێکی بەیانیان من بە 70 وەرگیرابێتم، من بێم لە تەنیشتی تۆوە دابنیشم و هەمان مامەڵەی تۆم لەگەڵا بکرێ، بۆ ئەوەی نەچینە ڕیزبەندی یەکەم و دووەم و سێیەمەوە، من مافی جەنابت نەخۆم لە ڕیزبەندی دەرچوونیشا، ئەم خوێندکارانەی ئێواران ناچنە ڕیزبەندی خوێندکاری بەیانیانەوە کە چارەسەری گرفتەکانیان بۆ ئەکرێ، چۆن بۆی مافی خوێندکاری بەیانیان پێشێل نەکرێ. باشە ئەو بڕە پارەی کە ساڵانە لە خوێندکاری ئێواران وەرەگیرێ لە کاتێکا کە بە میوانداری ئەچێتە خوێندنی بەیانیانە ئەو بڕە پارەیە هەر ئەمێنێ کە لێی وەرگیرێ یاخود نا؟ بەڵێ چونکە ئەو خۆی خوێندکاری ئێوارانە، ئێمە لەبەر ئەوەی. سەیری کە کە ئێمە چارەسەری گرفتەکەی بۆ ئەکەین هاوکاریە بۆ خوێندکاری ئەکەین چونکە ئەو خوێندکاری ئێوارانە و مولزەمە بە پێدانی کرێی خوێندن کە ئەیبەین بۆ بەیانیان تەنها بە میوانداری ئەیبەین لەناو هۆڵەکانی خوێندن دانیشێ ئەگینا پێویستە کرێی خوێندن بە خوێندکاری ئێوارانە و بڕوانامەکەشی بە خوێندنی ئێواران تەواوە. زۆر باشە دکتۆر بە شێوازێکی گشتی ئەو خوێندکارانەی کە ناویان هاتۆتە بۆی ئەمساڵ بچنە زانکۆ و پەیمانگاکان ئەوەی کە لەسەر خوێندکار بێت لەمڕۆوە بیکات چییە؟ یەکەم شت پێویستە خوێندکار پشوو درێژ بێ، ئەمڕۆ یارمەتیمان بەن لەبەرئەوەی ناوی خوێندکارانی خۆشەویست لە وەزارەتەوە دوێنێ بە دوای دەوامی فەرمی بەدەستی ئێمە گەیشتووە، ئەمڕۆ فەرمانی زانکۆیی وەرگرتن بۆ تەواوی ئەو خوێندکارانە دەرەچێت لە کۆلێژ و پەیمانگاکان ناویان هاتووەتەوە و فەرمانەکان دابەشەکرێ بەسەر کۆلێژ و پەیمانگاکانەوە، تکایان لێکەم ئاگاداری ماڵپەڕی. یاخود ویبسایت و پەیجی فەرمی زانکۆکان بن، داواکاریەکانیان مەسەلەن لەوێوە چاوەڕوانی ئەوە بن کە پێیان ئەوترێت چی پێویستە لەگەڵ خۆیانا بیهێنن تاوەکو ڕووبکەنە تۆماری کۆلێژ و پەیمانگاکان بۆ register کردن و بۆ کردنەوەی دۆسیەی خوێندن و دۆسیەی خوێندکار. دەستەکانت خۆش بێت دکتۆر، سوپاس بۆ ئامادەبوونت، بەهیوای ئەوەی کە ڕێنمایەکانی بەڕێزت بۆ تەواوی ئەو خوێندکارانەی کە ناویان نەهاتۆتەوە هەوڵبەن لە زووترین کاتا مەعامەلەکانی خۆیان، کارەکانی خۆیان، سەردانی زانکۆکان کەن بۆی کێشەکەیان بۆ چارەسەر بێ و ڕێنمایەکانی تریش بۆ خوێندکارانی تر سوودی هەبووبێت. دووبارە سپاس بۆ تۆ دکتۆر. زۆر سپاس سەرکەوتوو بن. زۆر زۆر سپاس. ئێمەش لێرەوە پیرۆزبایی خۆمان ئاڕاستەی هەموو خوێندکارانە ئەکەین کە ئەمساڵ ناویان لە زانکۆ و پەیمانگاکانەوە هاتۆتەوە، ئومێدیش ئەکەین ئەو خوێندکارانەی کە ناویان نەهاتۆتەوە بچن بەدەم کاروبارەکانەوە و زانکۆکانیش هاوکارێکی ڕاستەقینەی ئەوانە بن.